وەڵا دیارە ئێمە خۆتان ئەزانن بەهۆی ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەوامەکان 24 کاتژمێریە و عوتڵەکانیش نەماوە بۆیە ئەمەوێت زۆر زۆر سپاسی کارمەندان و پزیشکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بکەم کە بەڕاستی بە ئەرکی خۆیان هەڵەستنەوە تا ئەمڕۆ ئێوەی بین هەینیە لەم سەنتەرەی کە تایبەتمان کردووە بە بەدواداچوون بۆ خزم و کەسوکار و بەرکەوتوانی ئەو نەخۆشانەی کە ڤایرۆسی کۆرۆنایان هەیە زیاتر وابزانم لە 100 تیم لێرە دروست کراوە 136 تیم دروست کراوە دەوامی شوێنەکانی کەمان ڕاگرتو ئەو 136 تیمە لێرە بە وەجبات دەوامەکەن و ئیشوکاری خۆیان جێبەجێکەن. دکتۆر سەباح لەسەر زاری تۆ وا ڕاگەیەنراوە کە ژمارەیەکی زۆر هاوڵاتی بەداخەوە بە شێوەیەکی نایاسایی لە کۆماری ئیسلامی ئێران گەڕاونەتەوە و خۆیان ڕادەست ناکەن بۆی بچن فەحسی ڤایرۆسی کۆرۆنایان بۆ بکرێت تۆ چیان پێ ئەڵێی؟ هەندێکیان بەڕاستی هاوکار بوون هاتوون پشکنینیان بۆ کراوە بە سپاسەوە هەندێکیشیان نەهاتوون تا ئێستا داوایان لێەکەین کە بێن پشکنین بکەن بۆی خۆیان و ماڵ و مناڵیان پارێزراو بێ و من داوا لە خەڵکی شاری سلێمانی یەکەم کە دووبارە پابەند بن بە ڕێنماییە تەندروستییەکانەوە، هەوڵ بدەن بازاڕ و دوکانەکان داخەن، ئەو شوێنانەی کە پێویست نییە نەیکەنەوە، چونکە بەڕاستی حاڵەتەکان بەرەو خراپبوون ئەڕوات و بەداخەوە یانی ئەگەر ئەوان هاوکارمان نەبن ئێمە کۆنترۆڵ لەدەست دەین و پێشیان ڕائەگەیەنم بارودۆخی سلێمانی خراپتر ئەبێت لە چەند کاتژمێری داهاتووە ئەگەر ئەوان پابەند نەبن بە ڕێنماییەکانەوە. ڕۆژانە لێرەوە بەرنامە دائەنێین. بۆنمونە وەکو بینیتان لە چەند ڕۆژی ڕابردووە چەند شوێنێکمان داخست، چەند ڕێنماییەکمان نا بە هاوڵاتیان. بەڕاستی ڕێنماییمان نانێ بۆنمونە کە پرسە دانان قەدەغە بێ، چوونە دەرەوە بۆ سەیران قەدەغە بێ، کۆبوونەوەی بە کۆمەڵ قەدەغە بێ، ئاهەنگ و ئاهەنگگێڕان قەدەغە بێ. ئەگەر هاوکاریمان بکەن لەم قۆناغە ئێمە هەنگاوێکی زۆر گەورەتر ئەچینە پێشەوانێ. چونکە ئەمە ئەم چەند هەفتەی لەبەردەممانایە هەفت چەند هەفتەیەکی سەختە هەستیارە. دوو هەفتە یا چەند هەفتەیەک؟ چەند هەفتەیەک چونکە نەخۆشیەکە ئێستا وەکو خۆتان لە بیدایەتی بەرنامەکە وتان ئێستا هەموو دەوڵەتی جیهان 195 دەوڵەتە سنووری خەریکە دوو لەسەر سێ بڕێت.